بەشداربووە کەم وتی مامەستا هەشتا وەرەقەم لە زانکۆی ئەمریکی صرف کردو بۆ فێربوونی ئینگلیزی لە دوای ئەم دەرسا کە من دووسێ ڕۆژ تەمرینم پێکردن لە سەرەما وتی بە گەورەی خوا ئەوەندە ئینگلیزی فێر نەبوو هەشتا وەرەق زۆر زۆرە یعنی تۆ تەسەور کە وا نەزانی پارەبی فێرەبی ئێستا من زۆر هەیە بەشدار بێت تەلەبی خۆمان بەشدار بێت لای خۆمان ئەڵێم ها یعنی ئەم ڕۆژ تەلەبەی تەلەفۆنی کردو ئەی مامەستا من هەموو دەورەکان ئەکڕم بەشدارم تێیە وتم وەڵای لە هەموو دەورەکان بەشداری منەوەم بەلاوە گرنگ نیە ئەوم بەلاوە گرنگە هەنێ دەورەکە بەشدارە بی بە مەزبووتی تا هەمووی بخوێنی تۆ ئیسفادەنەکەی زۆر ناخۆش ڕاستییەکەی هیوا هەیە وا ئەزانێ بڕواتە ئەمریکا فێرەبێ یا وا ئەزانێ بچێ بۆ زانکۆی ئەمریکیەکە فێرەبێ بەرەزان من زۆر ئەو فلیمانم بیریمەوە کاتەکەیان و پارەکەیان ڕۆشتووە یعنی تەلەبێک هەبوو هەر لەم جۆرە دەورانە لای ئێمە بوو وتی مامەسا من ڕۆشتم بۆ سەنتەرێک کە بە حساب خەڵکی ئەجنەبی دەرسی پێڵێنەوە وتی بەڵام دوایی زانیم هیچ ئیسفادەی نییە وتی مامۆساییکی ئەمریکی هاتبووە ژوورەوە دوو ڕۆژی ڕێک لەسەر یەک هەموو کاتەکەی بە پرێزنت پێرفێکت بردەسەر وتی وەڵاهی کەس تێنەگەشت تێناگا یعنی ئێستا من پرێزنت پێرفێکت بە کوردی بۆ شەرحنەکەم چۆن تێگی بە تایبەتی پرێزنت پێرفێکت کۆنتینیوەس پاس پێرفێکت کۆنتینیوەس من کوردیەکە و بە دەقیقی پێڵێم ئینجا قورسە جا وەرە مامەسا با بە یەکە بۆ شەرحکە بۆچی ئەمە وایە و نمونەی بۆ بێنێتەوە زۆرمان و یعنی زۆرمان ئێستا دوای ئەم دەرسە بڕووی ئیسفادەکەی ئەوە گومانی تانی یعنی تۆ لە دوای ئەم دیبلۆمی وەرجێڕانە بەڕای من لە دوای ئەم دیبلۆمی وەرجێڕانە بڕۆ لە دەورەیە بەشدار بە کە هەموو شتێک بە ئینگلیزی بێ ئیتر کێشە نیە دەربارە بچیە بۆ نمونە بڕۆ بەشداری دەورەیە بکە لە بوارێکە با هەمووی ئینگلیزی بە مامۆساکە بە ئینگلیزی دەرس بڵێتەوە دڵنیا بۆ کاتە ئیسفادەیەکی بەڵام ئەم ئەساسیاتە زۆر کاتکوژە ئەگەر بێت و کەسێ بە کوردی شتەکە و بە وازحی نەخاتە بەرپرس ئێستا خەڵکیکی زۆر بەڕاستی لە ئەڵمانیا لە فەڕەنسا لە بەریتانیا لە ئەمریکا گیری بەدەستەوە خواردووە ئەچێ بۆ دەورە ئێستا من خزمێکی خۆمان چوو بووە بەریتانیا ئەیوت نییە دوای مانگ نیە دوو مانگ هەر هیچ فێر نەبووم ئەی ڕۆژیان ڕۆشتم دەستم کرد بەگلەی کرد وتم وەڵای ئەمە مەعقول نیە ئێوە مامۆساییان نەژوور ئێمە لەو تێناگین ئەو یە دوو سەعات دەر ساڵێت تۆ ئەچێتە دەرەوە ئێفێر نابی بەڕێزان تۆ بەس کە ئەساسیاتەکە و هەبوو ڕاستە ئەو دوو سەعاتە ناتوانێت قسە بکەیت بەس بەرەبەرە بیرتەکەوێتەوە بەرەبەرە ناچارە بیشتێ بە کەواتە ئەساسیاتەکە زۆر گرنگە بەم زمانە سادەیە بوترێتەوە